چاپ بڵاوکردنەوەی کتێبێک کە ئەتۆژینەوەیکی چەندین ساڵەیە لەلایەن مامۆستایەکی زانکۆی سەلاحەددین دەربارەی هەمە چەشنی و پێکەوە ژیانی سەرجەم پێکاتەکان لە هەرێمی کوردستان. ئادەم بێدار لەم توۆژینەوەی کە زیاتر پشتی بەسۆبات چاوپێکەوتنەی ڕاستەخۆ لەگەڵ پێکاتەکانی کوردستان لێکۆڵینەوە توۆژینەوەی تایبەتی لەسەر ژیانی ئەو پێکاتانە کردوە. دکتۆر محەممەد شەریفکە پێشەکی بۆ ئەم کتێبە نووسیوە لەو بڕوادایە ئەم کتێبە با دیکۆمنتکردنی ژیانی سەرجەم پێکاتەکانی کوردستانە و خزمەتێکی گەورە بۆ هەرێمی کوردستان. تا ئێستا هەمووی ئەوە پیشانەدایە کە ئێمە کۆمەلگایە چین یەکتریمان قبول کردووە بە هەموو دینەکان هەموو ئازادە، بەڵام ئەمە پێویست بوو کە لە ناحیەی نووسینەوە ئەمە بەرجەستە بکرێ لە کتێبێک لە دکۆمنتێک کە ئەم کتێبەی دکتۆر ئادەمی بەتەسەوری من دکۆمنتێکی زۆر پێویستە بۆ ئەوەی کە ئەژیالی تێش بزانی کە کوردستان لەو قۆناغەی کە حکمی خۆی کردووە ئەو هەموو چەبکە ئینسانیانە هەمووی بەرجەستە بووە لە واقعکە. هەرێمی کوردستان با پێکەوە ژیان و فرە چەشنی نەتەوەکان و ئاینەکان لە جیهان ناوبانگی هەیە. جیالەوانش با فرە حیزبی و فرە زمانیش ناسراوە. ڕاوشگاری کۆمەڵی ئیزدیەکانیش دەڵێ ئەم کتێبە بەڵگەیە بۆ پێکەوە ژیانی سەرجەم پێکاتەکان لە هەرێمی کوردستان. دکتۆر ئادەم وەکیم گوتی دووبارە پیرۆز باهیە لێت کەم کو ئەف بابەتە هەلبژارد بابەتی پێکڤە ژیانێت هەرێما کوردستانێدا دڤێ قۆناغا هەستیاردا. دڤێ قۆناغا هەستیاردا ژ بەرچیش بەرکو توندڕەویا ئاینی گەلەکا زێدەبووی ژ بەروێ هێندی ئەمت بینین حکومەتە هەرێما کوردستانی ئەڤە دەمێکی درێژە وەک ڕابردوو و نەهۆژی یانی حالی حازرژی داکۆکیە سەروێ هێندێت کات کو پێکڤە ژیان هەبێت کو هەر ئێکی ئازادیا خۆ یا دەربڕینێ بتایبەت ژی هەر ئۆلەکی ئازادیا خۆ هەبێت کو هەموو ڕێوڕسمێت خۆ جیبینتن. لە 300 لاپەڕا توێژەر لە ماوەی چەندین ساڵ کۆکردنەوەی زانیاری و توێژینەوەی تایبەت لەسەر پێکاتەکانی کوردستان ئەم کتێبەی نووسیوە بە هەردوو زمانی عەرەبی و کوردیش بڵاویکروێتەوە. ئەم توێژینەوەش دەکرێت ببێتە نەخشە ڕێگایەك بۆ مامەڵەکردن لەگەڵ هەمە چەشنی و فرەیی لە هەرێمی کوردستان لە داهاتوو. هێرومەولوودی، کوردستان 24، هەولێر.